باس لە توندوتیژی لە ڕێی تۆڕە کۆمەڵایەتییەکانەوە ئەکەین، باس لە توندوتیژی ئەلکترۆنی بە گشتی ئەکەین، چین ئەوانەی کە بە توندوتیژی ئەلکترۆنی هەژمار ئەکرێن و هەروەها جۆر و شێوازەکانی توندوتیژی ئەلکترۆنی چییە، باس لە کاریگەرییەکانی ئەکەین بە میوانداری زۆر بەڕێز پرۆفیسۆر دکتۆرە ژیا عەباس سەرۆک بەشی کاری کۆمەڵایەتی. سڵاو لێبێ دکتۆرە. سڵاو لە بەڕێزتان. بەخێر بێیت. زۆر سوپاس. دکتۆرە با بەوە دەست پێ بکەین، توندوتیژی ئەلکترۆنی چییە و چین ئەوانەی کە بە توندوتیژی ئەلکترۆنی هەژمار ئەکرێن؟ تەبعەن توندوتیژی ئەلکترۆنی ئەتوانین بڵێین هەر کردارێکە کە بەرامبەر بە کەسێک ئەکرێ ئەبێتە هۆی ئازارگەیاندنێک بەو کەسە، ئیتر بە ڕاستەوخۆ بێ یان بە ناڕاستەوخۆ بێ، بەڵام لەناو واقیعانە. بەڵکو لەناو عالەمی ئیفترازیان لە ڕێگەی بەکارهێنانی تەکنەلۆجیای نوێ ئیتر بە offline بێ یا بە ئۆنلاین بێ، چونکە ئەو توندوتیژیانەی کە بەرامبەر بە کەسەکان ئەکرێ ئەوانەی کە لە ڕێگەی بەکارهێنانی پلاتفۆرمەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان ئەکرێ ئەمانە ئەکرێ توندوتیژیەکی ئۆنلاین بێ لە ڕێگەی ئۆنلاینەوە، بەڵام ئەوانەی کە بەکارهێنانی مۆبایل و message و یان لە ڕێگەی بلوتوس و ئەوانە ئەکرێ ئەوانەش ئەو توندوتیژیانەن کە بە ڕێگەی offline بەرامبەر بە کەسەکان ئەکرێ. باشە دکتۆر باست کرد بە ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ؟ بەلێ. ئەو ناڕاستەوخۆیە تۆزێک ڕوونتر ئەکەیتەوە؟ ڕاستەوخۆ ئەوەیە کە ڕاستەوخۆ توندوتیژیەکە ئەکا، بۆ نمونە قسەیەکی ناشرین، ئازار گەیاندنێکی دەروونی بە کەسەکە، ناڕاستەوخۆ ناو زڕاندن، قسە بۆ دروست کردن ئەوانە، بەڵام ناڕاستەوخۆکە ئەوەیە کە بە شێوازێکی نادیار ئەکرێ یانی مەسەلەن بۆ نموونە بەکارهێنانی ژن وەکو وێنەیەکی ناشرین لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانە ئەمە مەسەلەن لە ڕێگەی ڕەسمێکی کاریکاتێرەوە بێ لە ڕێگەی فیلمێکەوە کورتە فیلمێکەوە بێ یان هەر شتێک بێ کە بێتەوە هۆی چەسپانەوەی ئەو وێنە باوەی کە بۆ ژن هەیە. ئەمانە ئەکرێ بڵێی توندوتیژیەکی ناڕاستەوخۆیە، واتە بە ڕاستەوخۆ وشە ناشرینەکە بەرامبەر بەکار نایەنێ، بەڵام ئەو message ەی کە لە دوای ئەو وێنەیە، ئەو قسەیە هەیە، ئەوە ئەبێتە هۆی ئازار گەیاندن بەو کەسە. باشە دکتۆرە کێن ئەوانەی کە ئەم کارە ئەنجامەیەن، توندوتیژی ئەلکترۆنی ئەنجامەیەن و کێن ئەوانەی کە بەرامبەریان ئەنجام ئەگرێت زیاتر؟ تەبعەن ئەوانەی کە بەکاری هێنن ئەکرێ هەر کەسێک بێ. وە ئەوانەشی کە بەرامبەریان ئەکرێتەوە هەر ئەکرێ هەر کەسێک بێ یانی ئەمە نە تەمەنێکی دیاریکراو هەیە نە ڕەگەزێکی دیاریکراو هەیە نە ئاستێکی کۆمەڵایەتی دیاریکراو هەیە نە بارودۆخێکی مەسەلەن ئەوەی کە پێوترێ هاوسەردارە یان سەڵتە یان هەر کەسێک لە کۆمەڵگا معەڕەزە بۆ ئەوەی کە ڕووبەڕووی ئەم جۆرە لە توندوتیژی بێتەوە بەڵام بە پێی توێژینەوەکان دەرکەوتووە کە زیاتر ڕەگەزی مێیە کە ڕووبەڕووی ئەو توندوتیژیانە ئەبنەوە لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانا. کاتە دکتۆر مادام باسی ڕەگەزە لە کۆمەڵگایە بۆ کۆمەڵگایەکیش ئەگۆڕێت. بەڵێ بە تەئکید لە کۆمەڵگایە بۆ کۆمەڵگایەک ئەگۆڕێ بەڵام لە کۆمەڵگا شەرقیەکانا یان ڕۆژهەڵاتیەکانا زیاتر ئەو کەسانەی کە زەرەرمەندن لێی با بڵێین لە ڕەگەزی مێن. ئەرمینیا درودیا، ئەمە توێژەرێکە لە ڕێکخراوی لێبوردنی نێودەوڵەتی، ئەو ئەڵێ مەترسیدارترین شوێنە بۆ ژن، چونکە ئەکرێ لە هەر لەحزەیەکا کەسایەتییەک بە تەواوەتی کۆتایی پێ بهێنرێ، چونکە ئەوەی کە پێشتر ئەکرا گەر توندوتیژی بەرامبەر بە ژنێک بکرایە ڕەنە لە شوێنێکی بچووکا بوایە، لە گەڕەکێکا، لە شارێکا، بەڵام ئێستا ئەکرێ لە ماوەی چەند دەقەیەکا، چەند لەحزەیەکا بە هەزارەها بە ملیۆنەها کەس بینەری ئەو شتە بن لەبەرئەوە ئەکرێ زۆر بە ئاسانی کۆتایی بە ژیانی کەسێک بە کەرامەتی کەسێک بە کەسایەتی کەسێک بهێنرێ لە ماوەی چەند دەقەیەکا لە ماوەی چەند لەحزەیەکا لە یەکێک لە ڕاپۆرتەکانی بی بی سیە ئەوەی کە بینیومە ئەڵێ لە وڵاتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەفریقا ئاسیا ئەمانە زۆرترین ڕێژەی ژن ڕووبەڕووی توندوتیژی ئەلکترۆنی ئەبنەوە تەنها لەبەر ئەوەی کە وێنەی خۆیان لەسەر پرۆفایلەکەیان داناوە لەناو تۆڕە کۆمەڵایەتیەکانا زۆرترین توندوتیژیان بەرامبەر ئەکرێ زۆرترین تەهدید ئەکرێن زۆرترین ئیستیفزاز و ئیبتیزاز ئەکرێن کە دوو شتی جیاوازن لەبەر ئەوە بە عام ئەکرێ بەرامبەر هەموو کەسێک بکرێ بەڵام وەکو وتمان لە کۆمەڵگا بۆ کۆمەڵگایەک کە فەرقی هەیە و ئەکرێ لە کۆمەڵگا شەرقیەکان کۆمەڵگا خێڵەکیەکان زیاتر ژنەکان لێی زەرەرمەند بن. دکتۆر وا هەیە بۆ نمونە ئێستا ئەوەی کە بە بەردەوامی ئەبینین لە تۆڕە کۆمەڵایەتیەکان کۆمەڵێک وێنە کۆمەڵێک ڤیدیۆی با بڵێن توندوتیژ هاندەرانە کە ئێمە ئەبینین باسی توندوتیژیەکان ئەکا باسی. دوورکەوتنەوە لە مرۆڤایەتیەکە، کۆمەڵێک بابەتی لەم جۆرە تیا بەدی ئەکرێت. ئەوەی کە ئێمە بینەری ئەمانەین، ئەمەش تا ڕاستەوخۆ لەوانەیە نەبێ، بەڵام ناڕاستەوخۆ کار ئەکاتە سەر دەروونمان و سەر ڕەوشی کۆمەڵگا. لادوایە ئەمەش هەر چەشنێکە لە توندوتیژی نواندن لە تۆڕە کۆمەڵایەتیەکان؟ بەڵێ بە تەئکید، لەبەر ئەوەی وەکو وتم ئەمە جۆرێک ئەکرێ بڵێین توندوتیژیەکی ناڕاستەوخۆیە، چونکە ئەو پەیامەی کە لە دوای ئەو وێنەیە یان ئەو ڤیدۆیە هەیە چی ئەگەیەنێ، چ پەیامێک ئەگەیەنێ، چ message ێک ئەگەیەنێتە خەڵکی، چونکە تۆڕە کۆمەڵایەتیەکان ئێستا ئەتوانم بڵێم زۆرترین بینەری هەیە، لەبەرئەوەی هەموو کەسێک بگری لە مناڵێکەوە هەتا کەسێکی گەورەی بەتەمەن هەمووی موبایلێکی زیرەکی پێیە و بە بەردەوامی بەداخەوە ئەیڵێم لە کۆمەڵگای ئێمە و هاوشێوەی هەندێک لە کۆمەڵگاکانی تریش بەتایبەتی ڕۆژهەڵاتیەکان تاکەکانمان زۆربەی کاتە بەتاڵەکانیان سەرقاڵی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکانن لەبەرئەوە ئێستا ئەسڵەن لە بواری پەروەردەیا ئەوترێ ئەو کاریگەریەی کە تەکنەلۆجیای نوێ لە پەروەردەکردنی مناڵ و هەرزەکارەکانا هەیەتی لە کاریگەری دایک و باوک و خوێندنگەش زیاترە چونکە بە بەردەوامی ئەتوانێت لەناو ئەم عالەمەیا بژی بەبێ هیچ سانسۆرێک و ئەکرێ لە هەر لەحزەیەکا بێ هەر وێنەیەک ببینێ ئەمانە وەکو وتت تەئسیری لەسەر لایەنی دەروونیمان هەیە تووشی جۆرێک لە حاڵەتی هەڵچوونی ئەکا وای لێ ئەکا ئەو کەسە هەموو لەحزەیەک موعەڕەزە بۆی کە ئەو ڕەفتارەی کە وەری گرتووە جارێکی تر دووبارەی کاتەوە چونکە لە بواری توندوتیژییا توندوتیژی توندوتیژی بەرهەمێنێتەوە هەتاوەکو تۆ کردار و ڕەفتار و گوفتاری توندوتیژ ببینی ئەمانە هەمووی لەناو مێشک و دەروونمان جێگیر ئەبێت دواجار ڕەنگدانەوەی لەسەر ڕەفتارەکانمان ئەبێ و بە ئاشکرا لەناو پەیوەندییەکانمانا ئەبینرێ بۆیە زۆر جار قسەیەک هەیە لەناو social media بڵاوبێتەوە سەیرەکەی مناڵەکان هەرزەکارەکانمان گەنجەکانمان بە بەردەوامی ئەو قسەیە لەسەر دەمیانە ئێستا ئەوەی کە تێبینی ئەکەم لەناو social media بەداخەوە جنێو زۆر بووە یعنی وای لێ هاتووە هەموو کەسێک بەردەوام ئەم وشە ناشیاوانە ئەم وشە ناشرینانە بەکارەهێنێتەوە ئێ ئەوەش خۆی یەکێکە لە توندوتیژیە زارەکیەکان کە بەکارهێنێ یان مەسەلەن هەندێک ڕەفتاری نەشیاو هەیە سەیرەکەی وای لێیەت زۆر بە ئاسانی بڵاوە بێتەوە هەموو کەسێکی کە ئامادە ئەبێت بۆی بیکاتەوە تەبعەن ئەمە لە کەسێ بۆ کەسێکیش فەرقەکا هەتاوەکو ئەو کەسە ئاستی هۆشیاری بەرز بێ زیاتر ئەتوانێ کۆنترۆڵی هەڵچوون و ڕەفتارەکانی خۆی بکا بەڵام ئەگەر هاتوو ئەو کەسە تەمەنی مناڵ بێ یان ئاستی هۆشیاری بەرز نەبێ زۆر بە ئاسانی وەکو ئیسفنجێک ئەم ڕەفتار و وشانە وەرئەگرێ و دواجار لەگەڵ کەسانی ترا بەکاری هێنێتەوە. باشە دکتۆرە ئەتوانین بڵێین بڵاوکردنەوەی وێنەی هەر کەسێک یان ڤیدیۆی هەر کەسێک بەبێ ئاگاداری خۆی ئەمە ئەچێتە قاڵبی توندوتیژیەوە؟ لەم چەند ڕۆژەیا ڤیدیۆی خاتونێکمان بینی کە خاتونێکی بەتەمەن بوو لە یەکێک لە شارەکانی کوردستانە کە ئەکەوێت باشە کەس نەفەرێک بەبێ ئاگاداری ئەو کەسە بەبێ ئاگاداری ئەندامانی خێزانی ئەو کەسە لە ئۆتۆمبیلەکەی خۆیەوە وێنەی ئەگرێت و بڵاوی ئەکاتەوە و باس لەوە ئەکات چیرۆکی بۆ دروست ئەکات لە کاتی ڤیدیۆکەیا ئەڵێ ئەمە ئەندامانی خێزانەکەی دەریان کردووە ئەمە کوڕەکانی دەریان کردووە کە لە ڕاستیشا وانییە هەر دوێنێ کوڕەکانی چاوپێکەوتنیان کردو و باس لەواکەن کە دایکیان تووشی نەخۆشی دەروونی بووە نەک دەریان کردووە ئەمەش ئەچێتە قاڵبی توندوتیژیەوە؟ بە تەئکید لە بۆ لەبەر ئەوەی بەداخەوە یانی تەکنەلۆجیای نوێ خۆی ئەبوایە ئامانجی سەرەکی بڵاوکردنەوەی هۆشیاری و بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیری تاکان و پەروەردەکردنی کەسەکان بووە، بەڵام ئێستا ئەمەنە شتی ناڕاستی تێکەڵ بووە وای لێ هاتووە وردە وردە لە لایەکەوە پەیامەکەی خۆی لە دەست داوە کە پەیامێکی پەروەردە و هۆشیاریە، لە لایەکی تریشەوە مزداقیەتی نەماوە یەعنی وەکو وتم هەموو کەسێک موعەڕەزە بۆی لە هەر لەحزەیەکا بێ وێنەکەی ببرێ قسەیەکی لەسەر بکرێ شتێکی نەشیاوی لەسەر بڵاو کرێتەوە هەر لەبەرئەوەش بوو کە وتمان مەترسیدارترین شوێنە بۆ لەبەرئەوەی تاوانبارەکە دیار نییە بە ئاسانی ناتوانرێت بدۆزرێتەوە لە هەمان کاتا تاوانەکەی کە ئەیکات بەرامبەر بەو کەسە ڕەنە بۆی قورس بێت کە لە ڕێگەی یاساوە بتوانێت تاوانبارەکە بدۆزێتەوە ئەگەرچی ئێستا کۆمەڵێک شوێن هەیە کە ئیشیان لەسەر دۆزینەوەی ئەم کەسایەتیانە و یاساشمان هەیە کە سزای ئەو جۆرە توندوتیژیانە ئەیا، بەڵام خۆی بە شێوەیەکی گشتی بە پێی ئەوەی کە تۆڕی زانستی توندوتیژی جیهانی دەستنیشانی کردووە، چەند جۆرێک ڕەفتار هەیە کە زۆر دووبارە ئەبێتەوە و زۆر بڵاوە، ئەمانە پێ ئەمانەی دەستنیشان کردووە وەکو جۆرەکانی توندوتیژی ئەلکترۆنی. بۆ نموونە یەکێ لەوانە موتابەعەکردنی کەسێکە بە بەردەوامی بە مەبەستی بردنی وێنەکانی، ڤیدۆکانی و بڵاوکردنەوەی. بە شێوازێکی نەشیاو، مەسەلەن وێنەیەکێ با لە لایەکی ترەوە. ڤیدیۆیەکی لەسەر دروست دەکا، قسەیەکی نەشیاوی پێ ئەڵێ. یەکێکی تر لە جۆرەکانی ئینتیحالی شەخسیە، خۆکردن بە کەسێک کە ئەمەمان هەر زۆر زۆر هەیە لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانە. کەسێک ئەکاونتێک ئەکاتەوە بە ناوی کەسێکی ترەوە، ئیتر بازرگانی پێوە ئەکا، قسەی ناشرینی پێ بڵاو ئەکاتەوە، شتی نادروستی پێ ئەکا. هەر لەو ماوەی پێشوە وێنەی کەسێکیان بڵاو کردەوە کە بە حساب ئەمە دکتۆرێکی نەفسیە و دواتریش دەرکەوت کە هیچ ئەسڵ و ئەساسی نەبوو، ئەسڵەن ئەو کەسە کورد نەبوو، دکتۆر نەبوو مەسەلەن. یانی ئەمەش یەکێکە لە جۆرەکانی توندوتیژی. جۆرێکی تری توندوتیژیەکان تەهدیدکردنە، هەڕەشەکردنی بەردەوامی کەسەکانە. ئەمە زیاتر مەسەلەن لە مناڵ و هەرزەکار و گەنجەکانە ئەمە زۆر ڕوو ئەیا. بۆ نمونە کەسێکە پەیوەندی لەگەڵ کەسێکە، وێنەکانی لەلای ئەو کەسەیە بەردەوام تەهدیدی ئەکات بەوەی کە پارەی لێ داوا ئەکا یان شتی تری لێ داوا ئەکا، ئەگینا وێنەکانی ڤیدیۆکانی بڵاوئەکاتەوە، ئەمەش شوێنەواری زۆر مەترسیدار لەسەر ئەو کەسە بەجێهێڵێ کە زۆر جار گەیشتۆتە حاڵەتی ئەو کەسەی کە ئەوەی کە ئەو کەسە پەنای بۆ خۆکوشتن بردووە. یەکێکی تر لە جۆرەکانی تەوزیفە، تەوزیف چییە؟ مەسەلەن شوێنێک ڕیکلامێ بڵاوەکاتەوە ئەڵێ من پێویستم بە کەسە بێت کارم لەلا بکا سیڤیەکەی بێنێ، بەڵام لە ئەساسا شتی وا نییە، تەنها بۆ هەڵخەڵەتاندنی بەرامبەرەکەیە و بە مەبەستی بەکارهێنانێتی بۆ مەبەستێکی تر یانی بۆ شتێکی تر بەکاری ئەهێنێ. کۆمەڵێک زانیاری کەسی لەو کەسە وەرەگرێت و دواتر بە شێوەیەکی تر ئەشکرێت بەکاری ئەهێنێ. مەسەلەن کاتێک ئەو کەسە ئەچێ بۆ مقابەلە ڕووبەڕووی هەندێ ڕەفتاری نەشیاو بێتەوە لەو کاتەیا. یەکێکی تر لە جۆرەکانی هاککردنە کە ئەمەش هەر یەکێکە لە شێوازە بەربڵاوەکان کە بە بەردەوامی هەموومان ئەکاونتەکانمان موعەڕەزە بۆی کە هاک بکرێ چونکە ئەمەش بەداخەوە بەشێ لە هۆکارەکەی پەیوەندی بەوە هەیە کە زۆربەی زۆری ئێمە ئەو بڵین تاکەکانمان کاتێک کە ئەم ئەکاونتە دروست دەکا هیچ زانیارێکی لەسەر ئاسایشی ڕقەمی نییە ئەمنی ڕقەمی نییە نازانێت چۆن ئەو ئەکاونتەی پارێزێ چۆن زانیارەکانی ناو ئەکاونتەکەی پارێزێ لەبەر ئەوە ئەمەش یەکێکی ترە لەو با بڵێین جۆرە توندوتیژیانەی کە زۆر لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانا بڵاوە و وەکو وتیشمان ئیستیفزاز کردنی کەسەکان زۆر کێشەی تریش هەیە کە دەستنیشان کرا وەکو بڵاوترین جۆرەکانی توندوتیژی ئەلکترۆنی کە بەرامبەر هەر کەسێک ئەکرێت. جا دکتۆر ئێستا لەم هەموو مەترسیەیە کە لە سۆشیال میدیا یان لە با بڵێن تۆڕە کۆمەڵایتیەکانا هەیە چۆن کەسێک بتوانێ خۆی بپارێزێت؟ هۆشیاری. موهیمترین شت ئەوەیە کە کاتێک تۆ ئەو ئەکاونتە دروست دەکەی زانیاری وەربگری لەسەر چۆنیەتی پاراستنی ئەکاونتەکەو ئەمە یەکێکە لە گرنگترین شتەکان. دووەم شت هۆشیاری سەبارەت بە جۆری توندوتیژیەکان. مەرج نییە هەر کەسێک کە قسەیەکی پێ ئەڵێ قسەیەکی جوانیش بێت چونکە ئێمە دوو جۆر ڕەفتاری نەشیاو هەیە لەناو تۆڕە کۆمەڵاتیەکانا بەکارئەهێنرێ یەکێکیان هەراسانکردنە یەکێکیان تەنەمورە بێزارکردنە جاری وا هەیە لە ڕێگەی وشەیەکی جوانیشەوە ئەو کەسە هەست و سۆزەکانی ڕاکێشێ دواجار شوێنەوارێکی زۆر خراپ لەسەر کەسەکە بەجێڵە و بە تەواوەتی بە ئاقارێکی ترا ئەبرێ. ئێمە زانیاریمان هەبێت لەسەر چۆنێتی پارە وەک وتم پاراستنی ئەکاونتەکانمان، زانیاریمان هەبێت لەسەر جۆری توندوتیژییەکان کە ئەکرێ و زانیاریشمان هەبێت لەسەر یاساکان، ئەو یاسای خراپ بەکارهێنانی ئامێرەکانی تەکنەلۆجیا کە ئەم یاسایە چۆن ئەتوانێت بمانپارێزێ لە کاتێکا کە ئێمە کەسێک بێزارمان ئەکا، کەسێک هەڕەشەمان لێ ئەکا، کەسێک وێنەکانمان بەبێ ڕەزامەندی خۆمان بڵاو ئەکاتەوە و بتوانین لەو کاتانە هەڵوێستمان هەبێ. دکتۆر ئەمە بۆ ئەو کاتانەیە کە بە شێوەیەکی ڕاستەوخۆ کەسێکە بێتە قوربانی، ئێمە چەنەها شێوە هەروەی کە باسیشمان کرد لەگەڵ بەڕێزت بۆ قوربانی بوونە ناڕاستەوخۆکەش هەمانە، بۆ نمونە کەسی وا هەیە لە کۆمەڵێک پەیجی تا ڕادەیەک بەناوبانگ لە ناو خەڵکا لە کۆمەڵێک ئاژانسی هەواڵ ئەبینێت کۆمەڵێک هەواڵ وەرئەگرێت بە درێژایی ڕۆژ گوێی لەوە بێ کێ کێی کوشت چۆن کوشتیان ئەم هەواڵانە بە بەردەوامی خەریکە بەر گوێمان ئەکەوێ واتە گوێمان ئیتر بە لایەوە زۆر بابەتەکە ئاسایی بووەتەوە لات وا هەیە بووە باشترین هەواڵ و پڕبینەرترین هەواڵەکانیش. بەڕاستی زۆرمان وامان لێ هاتووە خۆشمان موتابەعەی ئەکەین بزانین چی هاتووە یا چی ڕوویدا ئایا پێویست ناکات لە سەروو منیشەوە دڵسۆزیەک بەرپرسیاریەتیەکی کۆمەڵایەتی هەبێت بۆ ئەوەی کە ئا بەم شێوەیە من بەرنەکەوم؟ سەیرکە ئێستا من ویستم ئەوە باس کەم یانی بەرپرسیارێتەکە هەم تاکە و هەم دامودەزگاکانی کۆمەڵگایە مەسەلەن کە من ئەڵێم ئاستی هۆشیاری بەرز بێتەوە ئەم تاکە چۆن ئاستی هۆشیاری زیاکە بەکارهێنانی ئامرازەکانی تەکنەلۆجیای نوێ، ڕاگەیاندن، تۆڕە کۆمەڵایەتیەکان ئەمانە ڕۆڵی باڵایان هەبێت لە بڵاوکردنەوەی ئەم جۆرە لە هۆشیاری. مەسەلەن. لە ناو خوێندنگاکانمانا ئێمە کەسانێکمان هەیە پێی وترێ ڕێنماییکاری دەروونی کە توێژەری کۆمەڵایەتی و توێژەری دەروونین. ئەمانە ڕۆڵیان هەبێ بە بەردەوامی سیمینار پێشکەش بە مناڵەکان هەرزەکارەکان بکەن. لە ناو زانکۆکانا بە بەردەوامی سیمینار پێشکەش بە گەنجەکان بکرێ لەسەر ئەم بابەتە توندوتیژی ئەلکترۆنی چیە و چۆن خۆتی لێ بپارێزی و لە عەینەن کاتا ئەم هۆشیاریە بە باوک و دایکەکانیش بکرێ یانی باوک و دایکەکانیش پێویستە ئاگاداری مناڵەکانیان بن پەیوەندیەکی باشیان لەگەڵ دروست کەن ئەگەر مناڵەکەی ڕووبەڕووی حاڵەتێکی نەخوازراو هەبوو بۆیەوە ئەمەنە سیقەی بە دایک و باوکەکە هەبێت و ئەمەنە ترسی نەبێت لەوەی کە بتوانێت کێشەکەی خۆی لەگەڵ دایک و باوکەکە باس کات تا چارەسەرێکی بۆ بدۆزنەوە، چونکە زۆر جار ئەم ترسەی کە لە بەینی مناڵ لەگەڵ دایک و باوکا دروست دەبێت وای لێکا کە ئەو مناڵە تووشی هەڕەشەیەک ئەبێت لە ڕێگەی تەکنەلۆجیاوە، ڕەنە وەکو وتم پەنا بۆ خۆکوشتن بەرێ یان پەنا بۆ هەندێک حاڵەتی نەخوازراو بەرێ. ئەمە لەسەر ئاستی بڵێین تاکو دامودەزگاکانی کۆمەڵگاش، بەڵام بێ گومان ئەوەی کە زۆر زۆر گرنگە لەسەر ئەمەیان بەڕاستی ئیشی حکومەتە ئەوەیە کە سانسۆرێک بخاتە سەر ئەو هەواڵانەی کە بڵاوەکرێتەوە. مەسەلەن تۆ ناکرێت کەسێک کەسێکی کوشتوە بیهێنی لەسەر کەناڵێکی ڕاگەیاندن مقابەلەی بکەی، چاوپێکەوتنی لەگەڵ بکەی، ئەم کەسەو چۆن کوشت، سیلاحەکەو لە کوێ پەیا کرد، ئەویش وەکو پاڵەوانێک خۆی دەرەخا، وەکو ئەوەی کە فلیمێکی ئەکشنی کردبێ دائەنیشێ بە تەفاسیلێک بیگێڕێتەوە، کەیسەکە دکتۆر ئێستا بگێڕێتەوە. یەک بابەتیش هەیە ئەوەی کە بۆ نمونە پێی ئەڵێن ئەڵێن پەشیمان نیت هەنێک جار گوێمان لە ماوە بێ ئەوە ئەڵێ نا واتە ئەمە لە ناو خەڵکا هەر بە بەردەوامی ئەبیسرێتەوە زۆر جار سڵ لە توندوتیژی کەم ئەزای ئەکاتەوە. زۆر بینینی خۆی یەکێک لە ئامرازەکانی فێربوونی ڕەفتار لای تاک، خۆی دوو شێوازە فێربوونی ڕەفتار هەیە، ڕاستەوخۆ یە ناڕاستەوخۆ، ڕاستەوخۆ یە تۆ ڕاستەوخۆ بە کەسێک ئەڵێی ئەمە بکە و ئەمە مەکە، باشە ناڕاستەوخۆکە چیە؟ ئینسان لە ڕێگەی تێبینیکردنی چواردەورەکەیەوە و لە ڕێگەی تێبینیکردنی نەتیجەی ئەو ڕەفتارەی کە کردویانە کە ئایا پاداشت دەکرێ یان سزا ئەکرێ، ئامادەیە بۆی کە دووبارەی بکاتەوە یان دووبارەی نەکاتەوە. بۆ نموونە تۆ کاتێک کە کەسێک ئەیەنی وەکو پاڵەوانێک عەرزی بکەی لە ناو کەناڵێکی ڕاگەیاندنا، ئەمە کە ئەو کەسێکی کە ئاستی هۆشیاری نزم بێ یان تەمەنی مناڵ بێ هێشتا نەتوانێ ڕاست و غەڵەت لە یەکتری جیا بکاتەوە کە ئەمە ئەبینێ سەرسام ئەبێ پێی بە ڕەفتارەکەی و نەتیجەکەشی بینێ ئەو لە جیاتی ئەوەی سزا بدرێ وەکو پاڵەوانێک پیشانەیرێ لە ناو کۆمەڵگا لەبەرئەوە ئامادە باشی بێ بۆی کە دووبارەی بکاتەوە. یەکێکی تر لە ئامرازەکانی فێربوونی ڕەفتار کە زۆر گرینگە تیکرارە. شتێک کە زۆر دووبارە و دووبارە و دووبارە بۆیەوە. وای لێ زۆر بە ئاسانی بەرامبەر وەری ئەگرێ زۆر بە ئاسانی وەر بەرامبەر فێری ئەبێ ئێمەش بینینی ئەم هەموو کەیسی کوشتن و ئەم هەموو بەی کەیسی توندوتیژیە و بەکارهێنانی هەندێک وشە بۆی کە تاوانبار سزا نەدرا تاوانبار هەڵهات تاوانبار هیچی بەرامبەر نەکرا بەداخەوە پۆلیس و ئاسایش نەیانتوانی بیگرن نە یا بە سوڵحی عەشایەری حەل بوو ئەمانە تۆ نەتیجەی فعلەکەو پێڵە بۆی کە هیچی بەرامبەر نەکرا تاوانبارەکە کەواتە ئەگەر کەسێک بیەوێت ئەتوانێت لە بارودۆخێکی هاوشێوەیە دووبارەی بکاتەوە. لەبەرئەوە هەموو پەیامێک کە بڵاو ئەکرێتەوە وەک وتم بۆ تەکنەلۆجیای نوێ مەترسیدارترین شوێنە لەبەرئەوەی ئەو پەیامانەی کە بڵاو ئەکرێتەوە بەبێ سانسۆرە و کەسێک نییە لێپرسینەوە لەگەڵ ئەو کەسانە بکا کە ئەم هەواڵە ناڕاستانە بڵاوەکەنەوە و ئەم هەواڵی توندوتیژیانە بڵاوەکەنەوە و ئەمانەش وەک وتم تاکەکانی ئێمە بەردەوام لەسەر سۆشیال میدیان یانی بە سەعات بە دوو سەعات بە چەند سەعات کات لەگەڵ ئەم دیمەنانە و ئەم هەواڵانە بەسەرەبەر. دکتۆر ئێستا ئێمە لە زۆرێک لە وڵاتان بمبورە قسەکەشت ئەبڕم بە تایبەت وڵاتە پێشکەوتوەکان ئەبینین ساڵانە بڕێک بودجە دائەنێن بۆی کە کار لەسەر ئەم با بڵێن پەرە پێدانی توندوتیژیانە بکەن چۆن لە کوێوە کۆی بکەنەوە چۆن وا بکەن ئەمەنە ئاسەواری نەرێنی بەجێ نەهێڵێ بەڵام ئەوەنەی کە بەڕێزت ئاگادار بی لای خۆمان هیچ هەوڵێک هەیە بۆی کە هەر نەبێ نەبێ چاودێریەکی ئەم دۆخە بکرێ؟ زانی هەوڵەکان من ئێستا ناتوانم ئەو قەرارە بەم چونکە ئەوە تۆ ئەبێت دراسەی لەسەر بکەی بزانی ئایا بەڕاستی هیچ شتێکی فعلی کراوە ئەو شتەی کە کراوە لەگەڵ ئەم کاتە و ئەم کۆمەڵگایە و لەگەڵ ئەو ئاستی توندوتیژیەی کە بڵاوە ئەگونجێ چونکە جاری وایە هەوڵەیرێ بەڵام هەوڵەکە. بەڵام هەوڵەکە تا چەند کاریگەرە؟ ئا هەوڵەکە ڕەنە ئاستی هەوڵەکە لەگەڵ ئاستی توندوتیژیەکە یەکسان نەبن، هەوڵەکە کەم بێ لە چاو توندوتیژیەکە، بۆ؟ لەبەرئەوەی توندوتیژیەکان ئێستا بڵاوبونەوەیان زۆر سەریعە، چونکە بە بەردەوامی بەرنامەی یە نوێ یەتە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانەوە، ڕەنە هەتا فێری ئەوە ئەبرێ بەرنامەیەک کۆنتڕۆڵ بکرێ بەرنامەیەکی تازەیە، ئێ هەموو ئەم بەرنامانەش کە یە تۆ پێویستت بە کاتێکە هەتاوەکو شارەزا بی هەتاوەکو فێرەبی چۆن تاکەکانی تیا بپارێزری وەکو هەوڵ هەوڵ یراوە بەڵام. ئایا تا چەند توانیوێتی کەمی بکاتەوە. ئەوەی کە بە بینینی کەسێکی ئاسایی و بە تێبینیکردنی کەسێکی ئاسایی تێبینی ئەکرێ بەردەوامە یەعنی و ئاستەکەشی ڕۆژانە زیا ئەکا. لەبەر ئەوە ئەمە بەڕاستی پێویستی بەوە هەیە کە ئیتر ئەبێت هەوڵی جدی بیرێ لەگەڵ ئەوەی کە چۆن لەلایەک تاکەکان هۆشیار بکرێنەوە بەوەی کە خۆیان خۆیان پارێزن و حکومەتیش بەڕاستی ئەبێت ئیش لەسەر ئەوە بکا کە چۆن میکانیزمێکی گونجاو دابنێ بۆی کە بتوانێ هیچ نەبێ ئەو کەسەی کە ئەو تاوانە ئەکا بە سزای خۆی بگەیەنێ و بڵاوکردنەوەی سزاکەش بە شێوەیەکی زەق لە ناو تۆڕە کۆمەڵاتیەکانە بۆی خەڵکەکانی تر کەسەکانی تر بیبینن کە ئەگەر کەسێک ئەم تاوانەی کرد چۆن سزا ئەیرێ سزای ڕەفتارەکە ببینێ چونکە وەکو وتمان سزاکردن لەسەر ڕەفتاری نەشیاو باشترین ڕێگەیە بۆ دوورکەوتنەوەی هەم ئەو تاکە و هەم تاکەکانی تر لەو ڕەفتارە. زەقکردنەوەی ئەمانە نەک زەقکردنەوەی ئەوەی کە فڵان کەس تاوانەکەی کرد بەڵام هیچی لەگەڵ نەکرا. لەبەرئەوە ئەبێ پەیامەکان گۆڕانکاری بەسەرا بێت. تۆ ئەمەش ڕێگایەکی ترە بۆ کەمکردنەوەی توندتیژیەکان، ئەبێ پەیامەکانە گۆڕانکاری بەسەرا بێ. ئەبێ ئەو focus ەی کە ئەخرێتە سەر کەسە تاوانبارەکە لە کاتی کردنی تاوانەکەیا دوو ئەوەنە focus بخرێتە سەر ئەو سزایەی کە ئەو تاوانبارە سزایرێ ئەوە زیاتر زەق بکرێتەوە بۆی کەسانی تر ببینن کە ئەگەر تۆ ئەمە بکەی ئەمە نەتیجەکەیەتی. بەڵێ. و بەمەش وردە وردە لێی دوور ئەکەوێتەوە. دەستت خۆش بێت سوپاس بۆ بەشداری کردنت زۆر خۆشحاڵ بووین. پرۆفیسۆر دکتۆرە ژیا عەباس سەرۆک بەشی کاری کۆمەڵایەتی سوپاس بۆ ئامادەبوونت.